ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لە پرچاوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازی لە ئەبوکاروان ئەندامی مەکتەبی سیاسی حیزبی شیوعی کوردستان و شێخ سەدیق ئەحمەد ئەندامی سەرکردایەتی حیزبی شیوعی کوردستان و بەرپرسی کۆمیتەی پارێزگای کەرکووک و وەفدێکی یاوەری کرد. لە دیدارەکەدا هەردوو لاتیشکیان خستە سەر نزیکی بیروبۆچوونەکانیان سەبارەت بە دوا پێشهاتەکان و مەترسیەکانی تاقمی تێرۆریستی داعش بۆ سەر ناوچەکە. هەروەها تاکیدیان کردەوە لەسایی هێزەکانی پێشمەرگا کە سنوورەکانی کەرکووک دەپارێزن شارەکە ئارام و سەقامگیرە و تێرۆریستان هەرگیز ناتوانن زەفەر بە شارەکە ببن. لەلایەکی دیکەوە ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسایی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ ژمارەیەک لە لێپرسایی بەشەکان و لێپرسایی کۆمیتەکانی مەڵبەند کۆبووە. لە کۆبوونەوەکەدا لێپرسایی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان سایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگە و ئاسایش و هەموو دەستگا ئەمنیەکانی شارەکەی لاپاراستنی سەروماڵی هاوڵاتیان کرد و خۆڕاگری و پاڵپشتی خەڵکی کەرکووکی بۆ هێزەکانی پێشمەرگا بەرز نرخان. هەروەک ڕۆڵی کۆمیتەکانی ڕێکخستنیشی لە هۆشیارکردنەوەی کۆمەڵانی خەڵک بە گرنگزانی و ئاوکات ئاماژەی بۆ وەش کرد. ئەندامانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بە بەردەوام بەرەکانی جەنگیان بەسەر کردۆتەوە و لە نزیکەوە لە بارودۆخەکە بە ئاگابوونە.